من ناو محەممەدە براکەشم ناوی ئەحمەدە هەردوومان 13 ساڵین تەمەن ئەمیان ناوی ماریانا و ئەمیشان ناوی ئیڤانە هەردوویان چوار ساڵ لە ڕوومە پێچ لە چی شتێکە ئێوە لێکەچن؟ وەڵایی لە زۆری شتەکان وەکو خواردن و لە سەعیکردنی شاوی تۆ سەعیەکەین و هەر لە دەم و چاو و شەکل و شێو. نا نا لە تەبیعەتا وەکو خواردن و جلوبەرگ و. وەڵایی جلوبەرگ و خواردنمان ئێستا جلوبەرگمان وەکو یەک و خواردنیشمان تەبیعەتمان لێک نزیکە. لە چیا کێشەتان بۆ دروست بووە؟ مەسەلەن بووە لە شۆردنا یانی هەن دوو جار تۆ بشۆ یان خوا شروع بباتێ؟ جاری وا هەبووە دوو شروبیان یاوە بە یەکێکمان دوو جار شروبیان یاوە بە یەکێکمان یان دوو جارێکمان نیشتووە. کامیان مەسەلەن تۆ ئەو حاڵەتت بەسەر هاتووە؟ وەڵایی نازانم کامان هێشتا دایک باوکم شان ئێستا نازانم کامان دوو جار شرومان خواردووە ئەرەوەڵا. یانی بۆیە ڕۆژێک دوو جار تۆ بشۆن ئەمیش نەشۆن؟ ئەرەوەڵا. لە کاتی نیشتیمانی ئەوانەیە کێشەتان بۆ دروست نەبووە؟ وەڵا ئەوان کێشەیان بۆ دروست بوو خەریک بوو دەموچاویان قبوڵ نەکا هی یەکێکیان قبوڵ کا بۆ هەردوو ڕەسمەکە بەڵام باش بوو هین دوای قبوڵی کرد ئەگینا ڕێکە وایان ناوشیان بگۆڕدراتەوە بەس بۆ ئێوە کێشەتان بۆ دروست نەبوو؟ نەوەڵا مێشا دروست نەبوو. ئەی لە نەخۆشیە مەسەن تۆ نەخۆشکەوی ئەم بێتاقەتە بەستی پێکە؟ وەڵی نەخۆشکەین هەردوومان نەخۆشەکەین لەبەرەی زۆرینەی کاتەکەمان بێکۆین. ئەی لە مەکتەبە دەرەجەکانتان؟ لە مەکتەبە جاری وا هەبوو مامۆستا خەریک بووە دەرەجەیە بۆ نە من شتێکم زانی بۆ ئەی دانێ ئەو زانێت بۆ می دانێ بەڵام وتمان مامۆستا من ئەو یانم دەرەجەکە بۆ یان دانێ. لە یەک پۆلیشان؟ بەڵێ. چ شتێک زۆر خۆشحاڵتان ئەکات چ شتێک زۆر بێتاقەتان؟ وەڵا پێکەوەبوونمان لەسەر یەک سفرە و لە هەموو کاتێکدا و جیا نەبوونەوە. بەردەوام بەیەکەوەن؟ بەڵێ. لە یەک ژوورا لە تەنیشتێکا ئەخەون؟ وەڵایی لەوانەیە جاری وایە من بکەومە خوارەوە پێسەکە. یانی بێتەکانتان لە تەنیشتێکەوە؟ حەزەکەم بەردەوام لە تەنیشتێکی شا بخەون. بەڵێ. وەڵایی نەوەڵا وایان چۆن ڕێکەیە بوو. چۆن ڕێکەیە ئاوا؟ ئەڕۆڵا. باش وەڵام لە بنایەکا بین شەوانە دەستەکەین بە قسەکردن دا. ئەی لە خواردنا هەبووە تۆ حەزت لە خواردنێک نەبێ لەسەر سفرە ئەم حەزی لێ بێ یا بە پێچەوانە؟ وەڵایی هەردوومان حەزمان لێ خواردنە یانی چۆن بڵێی حەزمان لێ خواردنە بێ هەردوومان حەزمان لێ نییە. ڕێک تەبیعەتەکەمان لە نانخواردنا وەکو یەک وایە. من پەموم من پەیدا. کامتان گەورەترن؟ من پەیدا. چەند دەقە گەورەترە؟ من دە دەقە. ئێوە چی شتێکتان لێ کەچێ؟ جلەکانمان. بەس جلەکانتان؟ هەندێک جار. هەنێ جار؟ وتیان ئێوە زۆر حەزتان لێ نییە شتەکانتان لە یەک بچێ وایە؟ هەندێک جار. نازانم لە خواردنە لە خواردنە حەزتان وەکو یەک وایە؟ هەندێک جار. مەسەن تۆ حەزت لە چیە ئەم حەزی لێ نەبێ؟ برنج و فاسڵیا زۆر حەزی لە برنج و فاسڵیانە. تۆ حەزت لە چیە زۆر؟ من حەزم لە شۆربای نەعنا. شۆربای نەعنا؟ ئێ ئەن تۆ حەزت لێ نیە لە شۆربای نەعنا؟ نا زۆر نا. کە ئەم نەخۆشەکەوێ تۆ نەخۆشەکەوی لەگەڵیان نا؟ هەندێک جار نەخۆشەکەم لەگەڵیا هەندێک جار. ئێوە جارێ چوونە نەچوونەتە مەکتەب وایە؟ چوین. چوونەتە مەکتەب تۆ پۆلی چەند؟ ڕۆشتین بۆ پۆلی یەک ئینجا ئەچینە پۆلی دوو. ئەی دەرەجەکانتان وەکو یەک بوو؟ هەندێک جار بەڵام بەڵام وابزانم من نەوەم هێنا ئینجا ئەو نازانم. ئەم سەی هێنا؟ بەڵێ ئەم سەیم هێنا. بەنمونە دایکە ئەم جلەی بۆ تۆ کڕی بۆ ئەمی نەکڕێ ئاساییە؟ ئاساییە یانی بەلاتەوە ئاساییە گەر بۆ ئەوی بکڕێ بۆ تۆی نەکڕێ؟ ئاساییە. باشە ئەی تۆ زۆر حەزت لە چییە ئەم حەزی لێی نەبێ؟ ئەمن زۆر حەزم لێ باربی بکەم ئەو حەزی لێ نییە. ئەم حەزی لێ نییە. لە یارییەکانیشا یاریەکانیشتان وەکو یەکە یاری بکڕن؟ بەڵێ هەندێک جار. من ناوم لانەیە. ئەی تۆ؟ لەرێ. تەمەنت چەنە؟ نۆ ساڵ. تۆ گەورەتری یان لەرێ؟ من گەورەترم. چەند دەقە؟ بەخوا نازانم خۆم نازانم چەند دەقە گەورەترم باوکم پێمان ئەڵێ چەند دەقە لە یەک گەورەترین لە هەردووکمان حەزمان لە ماکەرۆنیە هەر ئەومان لە یەک ئەچێ. بەس ئەوە؟ ئەی شتی تر بەنمونە ئەم زیاتر حەزی لە تونیە وایە؟ نا من زیاتر حەزم لە تونیە و حەزی لە تونی نییە. حەزی لە تونیە خواردنێ تون بێت تۆ نایخۆی؟ من ئەیخۆم ئەو نەیخوا. تۆ ئەیخۆی؟ بەڵێ. باشە ئەی لە مەکتەبە کامتان زیرەکترن؟ هەردووکمان. هەردووکتان؟ نمرەکانتان وەکو یەکە یان لە یەکەوە نزیکە یان کەم؟ ئەی بۆ بێتاقەت بی ڕۆژێک تۆ ئەمیش هەستی پێ بکە بێتاقەت بێ یان بۆ چی شتێ بێتاقەت بوو؟ بۆ شتێ بێتاقەت بم ئەمیش هەستی پێکە بۆچی بێتاقەت بوو من ئەو ناچێ بۆ ماپوری من بێتاقەت بوو من ناچم بۆ ماپورم ئەو بێتاقەتە بێ. ئەی جلەکانتان هەمیشە وەکو یەک جل لەبەرەکەن یا جیاواز بووە ئەسان وەکو یەک جل لەبەر نەکەن؟ وەکو یەک جل لەبەرەکەین چونکە دایکم توڕابێ ئەڵێ بێ وەکو یەک جل لەبەرکەن. یعنی حەزەکەن وەکو یەک بێ یان وەکو یەک لەبەری نەکەن؟ وەڵا حەزەکەین وەکو یەک بێ. ئەگەر ڕۆژێک باوکت جلێکی کڕی بۆ ئەم و بۆ تۆی نەکڕی؟ وەڵا بۆ هەردووکمان یەکڕێ بۆ هەردووکمان نییە ئەبێ بگرە چونکە ئێمە دوانین ئەبێ بۆ هەردووکمانی بگرە بۆ ئەوی نەکڕێ ڕۆژی دواتر بۆ من یەکڕێ بۆ ئەیەکڕێ. حەزتان لە چییە یعنی هەردوو هەردوو خوار مثلا لە خواردنە لە تەبیعەتە لە جلو بەرگ و ئەوانەیە حەزتان لە چی؟ من زۆرتر حەزم لە ماکەرۆنیە وی هەر حەزی لە ماکەرۆنیە. شتێکی جیاوازتان نییە مەسەن ئەم زۆر حەزی لێ بێت تۆ حەزی پێی نەبێت؟ ئێستا ئەو زۆر زۆر حەزی لە پیاز نییە من حەزم لێیە.